داواکاریەکانمان یەکەم، هەوڵی جدی بدرێت بۆ گواستنەوەی ڕاژە و خزمەتی مامۆستایان و فەرمانبەرانی خوێندنی کوردی لە کەرکوک لە هەرێمی کوردستانەوە بۆ ناوەند واتە بۆ بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی کەرکوک کە سەر بە وەزارەتی پەروەردەی عێراقە بەو پێیەی کە خەڵکی ئەم شارەین و لەم شارە چەندین ساڵە خزمەت ئەکەین. دووەم، تا ئەو کاتەی خاڵی یەکەم جێبەجێ ئەکرێت لەو بەشە بوجەیەی کە لە بەغداوە ڕەوانەی هەرێمی کوردستان ئەکرێت کە لای هەموومان ئاشکرایە کە پشکی مامۆستایان و فەرمانبەرانی خوێندنی کوردی لە کەرکوکیش لەو بڕە پارەیەدایە بۆیە داواکارین پشکی خوێندنی کوردی ڕاستەوخۆ لە بەغداوە بنێردرێت بۆ کەرکوک و لە ڕێی یەکێک لە بانکەکانی شارەکەی خۆمان دابەش بکرێت بێ لێبڕین و بێ دواکەوتن و هەموو مانگێک لە کاتی خۆیدا. سێیەم، کردنەوەی پەروەردەیەکی سەربەخۆ بۆ خوێندنی کوردی لە کەرکوک بەو پێیەی خاوەنی زیاتر لە 100,000 قوتابی و 7751 فەرمانبەر و مامۆستا و 500 قوتابخانەین. بۆ وڵامدانەوەی داواکاریەکانمان ماوەی 15 ڕۆژ ئەخەینە بەردەستی لایەنی پەیوەندیدار لە کاتی پشتگوێخستنی داواکاریەکانمان وشیاری ئەدەین کە هەموو ڕێگا یاسایەکان و دەستورێکان وەک خۆپیشاندان و مانگرتن و ڕێپێوان بەکاردەهێنین بۆ گەیشتن بە مافە ڕەواکانی خۆمان.